بەڕاستی خوشکی بەڕێزم، ئێرە شوێنێکی باش نیە بۆ چاوپێکەوتن، بەڵام تۆ سوور بووی لەسەرەوەی کە لە ناو شار یەک نەبینین. نازانم بۆ وا سوور بووی، ئاخر خۆ تۆ تاوانێکت نەکردووە. با، من تاوانبارم. تاوان؟ لەگەڵ کێ؟ لەگەڵ خۆم. من بە غروریم، بە لموز بەرزیم تاوانم بەرامبەر خۆم کرد. زۆر باشە، یەک دەقە با ڕیکۆردەکە دانێمەوە. ئێستا دەتوانین دەست پێ بکەین. 18 ساڵ بەر لە ئێستا وەکو مامۆستایەک لە یەکێک لە گوندەکانی کوردستانی دەستم بە ئیش کرد. بەڵێ. ساڵی یەکەمی مامۆستایەتیم زۆر کەس هاتە داخوازیم. یەک کاسب بوو، یەک پۆلیس بوو، یەک مامۆستا بوو. باشە مامۆستا، باسی مامۆستات کرد، باشە چۆن بە مامۆستایەکان ڕازی نەبووی؟ خۆ مامۆستاکە وەک خۆتە. ئەوان دبلۆمیان هەبوو، من چی؟ من شەهادەی بەکلریۆسم هەبوو. بەڵێ بەردەوام بە. ئەوان لەگەڵ من نەدەگونجان، نەمدەتوانی. حەزم لێ بوو کەسێک بێ، ئەندازیارێک بێ، دکتۆرێک بێ، یان ئەلەقەل ماستەری هەبێ. باشە ئەو کەسانەی کە باسی دەکەی هیچیان هاتنە داخوازیت؟ نا، هەفتە دوای هەفتە داخوازیم دەهات، بەڵام هیچیان ئەو شتە نەبوون کە من دەمەویست. باشە بەردەوام بە. ڕۆژ بە ڕۆژ غەم و خەفەتم دەخوارد، دەموت ئەی خوایە یانی بۆ ئەو کەسێک کە من دەمهەوێ نایەتە داخوازم. ڕۆژ دەهات و دەچوو، بەس من پیر بووم، هەر خەمم خوارد، هەر خەفەتم خوارد، پرچم سپی بوو. باشە لەنجە خان، هیچ کەسێک نەبوو کە ئامۆژگاریت بکا؟ دیبلۆم و بەکالریۆس و ماجستەر گرنگ نییە، گرنگ خودی کەسایەتەکەیە. داکم، باوکم، خوشکم، خزم و کاس هەمووی پێیان دەوتم، دەیانگوت ئەوها مەکە پیر دەبی، ئەو کات ناتانی زدواجێ بکەی. بەس قەناعەتم نەدات، دەمگوت نا ئیلا کەسێک دێ. باوەڕ دەکەی خوشکم 5 ساڵ لە من بچووکترە، بەهۆی منەوە ئەویش داخوازی داهات. بەس ئەو دەیگوت نا لەبەر خوشکی گەورەم من زدواجە ناکەم. دەیوت بدات خوشکی گەورەم باز دواجە با بکە. تا ئەوەی کە ڕۆژێک باوکم تووڕە بوو گوتی تۆ دەتەوێ بەهۆی خۆتەوە ئەویش بکەیە قوربانی. بەڕاستی بەسەراتەکە ناخۆشە، دەزانم ئەو هەموو ئێش و ئازارەت بینیوە. باشە دوای ئەو خوازبێنیانە کەسی تر هاتە خوازبێنیت؟ وەستا شتێکم پێ نەوتووی. فەرموو. خوشکە بچووکەکەشم زدواجی کرد، ئێستا مناڵێکی هەیە، من هەر لێرە مایمە، پیر بووم. ئێستا ئەوەی کە دێتە داخوازیم یان پیاوی بە ژنە، ئەمن دووەم و سێیەم ژنم، یان ئەوەی کە ژنی تەلاق دادێ من بکاتە داکی مناڵەکانی.